لە باژێری کەلاری ناوەندی داری گرمیان کۆمەڵێک دوکاندار لەسەر ئەرکی خۆیان بێ ئەوەی چیتر چاوەڕوانی حکوومەت بکەن بازارێکی نێوان دوکانەکانی خۆیان کاشی ڕێژ دەکەن و لە ڕێگەی ئەو کارەشەوە ئەو پەیامە ئاراستی حکوومەت دەکەن کە ئەوان چیتر پشت بە خۆیان دەبەسن بۆ جوانکردنی سیمای بازاری شارەکەیان شوێنەکەمان زۆر خراپبوو هەمووی چلکاو ئاوانە و پیسی لێرە بوو پێتر هەر هەموو دوکاندارەکان بڵێن بە هەموو مانەوە هەڵساین بە کاشیکردنی ئەم فەرعە هەتا ئەوسەری وڵایی هەر دوکانی تقریبن 400 بۆ 500 تێچوو من 500 هەزاردا وڵای برامەتی 40 هەزار نیانمانداوە بۆ ئەم کاشی بۆ تقریبن 650 هەزار مندا شاروانی نایکە حکومەت کۆ ئەمامە گیان شاروانی کۆ حکومەت کۆ خاوەنی بیرۆکەی پرۆژەکە کە ئەرکی کۆکردنەوەی پارەی گرتو بوەستۆ لەگەڵ هێنانی کرێکار و وەستا بۆ جوانکردنی بازاری شارەکە دەڵێت تەنیا خەمخۆریم بۆ جوانکردنی بازار پاڵی پێوەنام کە ئەم کارە بکەم لە ڕوانگەی خەمخۆری خۆمە بۆ شارەکەمان بینیم ئەم ناوە جوان نەبوو خەڵکی غەریب هاتە شارەکەمانەوە ئیتر ڕاستیەکەی دوکاندارمان هەبوو ئەوت لە نەوەتەکانەوە داوا لە حکومەتەکەین بۆمان ناکە ئیتر من خۆم وتم بە دوکاندارەکان سەپەرشتی ئیشەکەکەم بەسیەوە دوایی پارەم بدەنیەوەمانە مەجالیە جوانم بۆیان کرد و پاشان کاشیمان کرد دەور نزیکەی دە ڕۆژی پێچوو ئیتر 10 ملیۆنی تیاچوو خۆمان بسووسە دوکان و دابەشم کردە سەریانە دوکاندارانی بازاری کەلار پاشەوەی 20 ساڵ زیاتر چاوەڕێی حکوومەتیان کرد بۆی سیمای بازارەکەیان جوان بکاتەوە و حکوومەت بێوەڵام بوو لە بەرامبەریان خۆیان ناچابوون لە بری حکوومەت دەست بە جوانکردنی سیمای بازارەکەیان بکەن بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان